دوای برینی رگێکی دوور و درێژ بۆ ئەنجامدانی یاریەک لە جەولەی چوارەمی خولی نایبی عێراق بۆ تۆپی پێ یاری نێوان پێشمەرگەی سلێمانی لەگەڵ مەسافی باشوور ئەنجام نەدرا. تیمەکەی پێشمەرگە زیاتر لە 5 سەعاتیان بڕی بۆ ئەوەی بگەنە بەسرا لەوێ ئەو یاری ئەنجام بن. بەڵام لە نزیک بوونەوەیان پێیان ڕاگەیاندن کە یاریەکەی ئەوان ئەنجام نادرێ لەبەر ئەوەی یاری دیکە لەو جێگەدا هەیە کە بیاری دەربی بەسرا ناسراوە. سەرپەرشتیاری تیپی تۆپی پێی یانی پێشمەرگەی سلێمانی لەو بارەیەوە پەیامێکی بڵاو کردەوە. سەبارەت بە دواخستنی یاریەکەی ئێمە یاریگەری چوارەم لە خولی مومتاز عێراق قرار ئەوە بوو ڕۆژی جومعە یاری بکەین لە ساحەی فەیحا لەبەر بەسرا بەرەمبەر مەسافی بەسرا یاری بکەین. ئەوە بوو کە هەمووتان دەزانن روزی سێشەممە شەوەکەی تەقریبان هەم کاتانە ساعە 6:30 تیپی تۆپی نادی پێشمەرگە گەشت کرد بۆ بەسرا. ئەوە بە تەقریبان ساعەت دەونی بۆ دەونی شەو جەماعەت تەلەڤیزیۆنەی مسابقات عێراق تەلەفۆنیان کرد وتیان یاریەکەی ئێوە ساحەکەی ئێوە یاری تیایە ئەبێ یاریەکە دواخەین بۆ ڕۆژی یەکشەممە یان پێشخەین بۆ ڕۆژی پێنجشەممە. ئەوە بوو ڕاهێنەر لە فرقە ڕازی نەبوو بە پێنجشەممە یاریەکە. خۆت خۆتان نازانم وەکو دارایی خۆ ناکرێت فرقێک شێش ڕۆژ لەوێ بێت سێکە سەفەرت لەگەر لەسەر بەری چوە پێنجم. ئەوە بوو لەگەڵ جەماعەت برادەرانی ئەندامان ئیتحاد عێراق قسەمان کرد قەرارماندا یاریەکە دوا بخرێت بۆ بینە مەرحەلەکان و ئەم یاریەکەش گەڕێت پێنجم ئینشاءەڵا. ئەم هەفتەی سەراحەتین بەیانی گەڕەکە بۆ هەموو فرقەکان هەروەها بەسنادی پێشمەرگەوانی مەسافیایی ناکەن. هەفتەی داهاتوو ئینشاءەڵا حوسێن لە ساحەی خەمەن یاری بکەین و ئەم یاری دواخراوەکە لە مەجالێک بینە مەرحەلەکان ئینشاءەڵا ئەنجام دەدەن. Thank you.